کاک سەید جەنابت دەنگت زۆر خۆشە، دڵنیاشم پێم وایە دەزانم کامە سروود دەڵێنەوە. وەڵا سروودێکە دیارە پێشکەش بێ بە هەموو کوردستانیانی خۆشەویست بە تایبەتی باوکی بەڕێز. بەڵێ فەرموو، سڵاو ڕێزمان هەیە بۆی. ئەی وەتان لە وەختەوە ئەم ڕۆڵەیات خستۆتە ڕوو شیری تۆ کەوتۆتە یاد و میهری تۆی گرتۆتە خۆ دڵ بە سازی تۆ بە کایف و ڕوو بە خۆشی ڕووی تۆ وەختی ئیجرای قەولمە ئۆ باڵ بە تاختی گەردنێم نامەوێ ئەم ژینە تاڵە یا وەتان یان مردنم دوژمنی بەد خۆ ئەگەر تۆ بمدەیای زێڕی وڵات دار و بەرد و خاک و خۆڵم بۆ بکایتە حاسڵات بمکەیە سەرداری دونیا تاجی شاهیم کەی خەڵات شەرتە تێی هەڵدەم لە تاجت بیگەیەنمە ڕۆژهەڵات نامەوێ ئەم ژینە تاڵە. یا وەتان یان مردنم لاوەکان گەر ڕوح فیداکەن بۆ وەتان هێشتا کەمە لاوەکان گەر ڕوح فیداکەن بۆ وەتان هێشتا کەمە گەر بدا ئاوی حەیاتت دوژمنت ژەهرە خەمە خۆشە داردێکی کە دایکی نیشتمانی مەڵحەمە گیانی من قوربانی تۆ بێ ئەی وەتەن پێشمەرگەمە نامەوێ ئەم ژینە تاڵە. یا وەتان یان مردنم. سپاس. پێشکەشتان بێت. کاک سەید هەر بژیت. بەڕاستی کاک حەسەن ڕاست دەکات بای هەمووی بوو. خۆی دیارە دەمەوێت ئاماژە بەوە بکەم ئەو سرودە بە دەنگی باوکی خۆشەویستت سرودێکی زۆر ناوازەیە زۆر بێوێنەیە بەڵام جەنابیشت زۆر تایبەتە.